دەنگۆی دەستکاریکردنی پەیامەکەی ئۆجەلان کاردانەوەی لێکەوتەوە، باخچەلی دەڵێت قسەکانی دەستکاری نەکراوە. بۆ یەکەم جار ئەمریکا دان بە هەڵەی سایکس بیکۆدا دەنێت کە کوردی دابەش کرد. هەوڵەکانی ئۆپۆزسیۆن بۆ دروستکردنی کۆدەنگییەکی هاوبەش لە بەغدا بەردەوامە. سەرۆکی بزوتنەوەی نەتەوەپەرستی تورکیا مەهەپە جارێکی دیکە دەرکەوتەوە و ڕایگەیاند، لەبارەی ئەو نووسینەی بەناوی پوختەی قسەکانی ئۆجەلانەوە بڵاوکرایەوە، قسەکانی ئۆجەلان خۆی بوون و دەستکاری نەکراون. باخچەلی دەشڵێت، هەموو قسەکانی لە جێگەی خۆیدان و گونجاون و بەلاڕێدابردنی قسەکانی کە گوایە هی ئەو نین، هیچ واتا و گرنگییەکی نییە. شاندی ئیمراڵی لە کۆمسیۆنە پەرلەمانەکەی تورکیا جەخت دەکەنەوە، ئەو نووسینەی بەناوی پوختەی قسەکانی ئۆجەلانەوە بڵاوکراوەتەوە، ناوەڕۆکی قسەکانی ئۆجەلان شێواندراوە و ئەو شتی وای نەوتووە و یاری بە وشەکان کراوە. سەرۆکی بزوتنەوەی نەتەوەپەرستی تورکیا جەخت دەکاتەوە، ئەو دەرفەتە مێژوویە لەدەست نەدەین کە بۆ سەرخستنی پرۆسەی ئاشتی رەخساوە، بە رێز و خۆشەویستی و تامەزرۆییەوە باوەش بۆ برا کوردەکانمان دەکەینەوە. تۆم باراک، نێردەی تایبەتی ئەمریکا بۆ سوریا لە لێدوانێکی چاوەڕوان نەکراودا دان بەوە دەنێت کە سیاسەتی ڕۆژئاوا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست شکستی هێناوە و ئاشکرای دەکات کە دۆناڵد ترامپ بڕیاری داوە مامەڵە لەگەڵ سەرۆکی نوێی سوریا ئەحمەد شەرع بکات. باراک ڕایگەیاند، هەموو بڕیارەکانی وڵاتانی ڕۆژئاوا سەبارەت بە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە سایکس بیکۆوە تاوەکو ئێستا هەڵە بوون. ئەوە لە کاتێکدایە لە ساڵی 1916 ڕێککەوتنامەی سایکس بیکۆ واژوو کرا کە بەهۆیەوە کورد بەسەر چوار دەوڵەت دابەش کرا و لەو کاتەوە مەینەتی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست سەری هەڵداوە. لە دوای یەکلاییکردنەوەی تانەکانی هەڵبژاردنی ئەنجوومەنی نوێنەرانی عێراق، هەوڵەکانی ئۆپۆزسیۆن بۆ دروستکردنی کۆدەنگییەک لە نێوان لایەنەکانی دەرەوەی دەسەڵات لە هەرێمی کوردستان بۆ بەشداریکردن لە حکوومەتی داهاتووی عێراق چرتر بۆتەوە. لەم بارەیەوە هەریەک لە بەرەی هەڵوێست، کۆمەڵی دادگەری و یەکگرتووی ئیسلامی لە پارێزگای هەولێر کۆبوونەوە و لە ڕاگەیەندراوی کۆبوونەوەکەدا ڕایانگەیاند، گفتوگۆمان کرد لەسەر هەماهەنگی و کاری هاوبەش لە بەغدا، چۆنیەتی چارەسەرکردنی کێشەکان و بەدەستهێنانی شایستە داراییەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان. هاوکات هەر لە ڕاگەیەندراوەکەدا هاتووە کە گفتوگۆکان لەم بارەیەوە لە نێوان لایەنەکانی دەرەوەی دەسەڵات بەردەوامیان دەبێت.